هاوارێک بۆ لێخۆشبوون. ئیلاهی ئیلاهی لە نێو هەناسە هێورەکانی ئەم شەوە نوورینەدا دەستەکانمان پڕ پڕ دەکەین لە ئەسرینی پەشیمانی و بە چەپکێ نزا و بە دەم زیکر و تەسبیحات و ئاوێتەبوون بە نزای فریشتەکان دێینە حزوور. بە دەم هەنسک و گریانەوە هاوارێک بۆ لێخۆشبوون دەکەین. ئیلاهی ئیلاهی لە ژوانی ئەم شەوە نوورینەدا لەم لەیلەت القەدرە پیرۆزەدا ئەڵقەی زیکر و تەهلیە لەگەڵ کۆڕی فریشتەکان دەبەستین و بەڕێ دەکەوین بۆ دونیای بەهەشت و بەهەشتیەکان. ئیلاهی ئیلاهی لەم شەوی بێداریەدا ڕۆح و جەستە و گیانمان هەموو سەراپای تەمەنمان دەبەخشینە تۆ بە دوای پاکێتیدا دەگەڕێین دڵێک کە بمانگەیەنێتە لوتکەی بەرزی ئیمان و ئاوێزانمان بکات بە پاکی و سپیەتی و جوانی فریشتەکان. ئیلاهی ئیلاهی بە دڵێکی پڕ لە جۆش و خرۆشەوە ساتەکانی فیراق و جودایی و تەنیایی بەجێ دێڵین و دەچینەوە بۆ نێو دنیا پاکیزەییەکەی زاهیدان و عاریفان تا لەوێ تا لەوێ مەملەکەتێک لە لێخۆشبوون، سەدایەک لە شادومانی و موحیببەت، ڕوخسارێک لە نوور و هیدایەت، نیشتیمانێک لە ئارامی، تا بەهارێک لە بەڕائەتی و جوانی ئیمان نەهێنینەوە، نایەینەوە. ئیلاهی! ئیلاهی دەستە و نەزەر دەست بە دوعا و چاو بە فرمێسک، بە ئایەتی لا تقنطوا من رحمە اللە دییەکانمان پڕ دەکەین لە ئەسرینی پەشیمانی و لێخۆشبوون و ساتەکانمان لێوان لێو دەکەین لە خۆشبەختی ژیان. خودایە خودایە تەوێڵمان لە سوجدەیەکدا دائەنێین و بە دەم تەسبیحات و حەمد و سەناتەوە بە ویردی اللهم انک عفو کریم تحب العفو فاعف عنا دێینە دیوانت تا ئەو دەمەی زاهیدانە و عاریفانە بگەینە لیقات یا حی یا قیوم. یا حی یا قیوم لەم شەوە نورینەدا چاومان بڕیوەتە ساکینەت و مەڕحەمەتت تا پریشکێک لە نوری ئەم شەوە پیرۆزەمان بەرکەوێ و تنۆک تنۆک بڕژێتە نێو سارای دڵمانەوە خوایە گیان خوایە گیان ئەم شەو نوربارانە نوری جوانی خۆتمان بەرێ سیمامان سپی بکە وەک سپیەتی جوانی فریشتەکان. خودایە خودایە ئەمشەو شەوی زیکر و تەهلیە و نزا و پاکبوونەوەیە لە گوناح شەوی هیدایەت و لێخۆشبوون و سوکنا بەخش و دابارینی ئارامشە بۆ دڵەکان خوایە گیان هەروەک چۆن حەزرەتی ئیبڕاهیمت لە ئاگری نەمرود پاراست ئەوا ئێمەش لە ئاگر و بڵێسەی دۆزەخ بپارێزە. ئیلاهی ئیلاهی هەموو ساتێ نیازمەندین بە تۆی باڵا هانا و هاوارمان بۆ تێناوە هاوارێک کە جەستە و ڕوومان نەتەزێنێ و هەڵاڵە تەزیوەکانی ڕۆحمان بە ئاگا دێنێ دەمانگەیەنێتە بانگی حەقیقەت و دنیای پاکیزەییەکانی ژیان خوایە گیان خوایە گیان لەم شەوی دابارینی ساکینەت و ئارامیەدا لە سەرجەم گوناح و تاوانەکانمان خۆشبە و دوا ساتە زێڕینەکانی تەمەنی داهاتوومان بۆ بکەرە چراخانی ژیان و لە نێو بەهارە هەمیشە سەوزەکانی بەڕائەت و موحیبەتدا بمانژیێنە و بمانگەیەنە بە مەنزڵی ئاخیرەت و دوایین سپێدەی ژیان. ئەی خودای بەخشندە و خاوەنی لوتف و کەڕەم یا ارحم الراحمین.